ئاماژەکان هەموو ئەمە بوون کە لەم دانیشتنەدا تا حەدێکی زۆر جیاوازیەک هەبوو لەگەڵ دانیشتنەکانی پێش ئێستا یا باسەکانی پێش ئێستا کە لەگەڵ یەکترەکران استیجابەیەک هەبووە لە هەردوولا لەگەڵ یەکتر بۆ چارەسەرکردن و ئامادەیەک هەبووە بۆ چارەسەرکردنی ئەم بابەتانە. سنووری پارێزگای سلەیمانی و هەڵەبچە و ئیدارەی ڕاپەڕین و هەروەها گەرمیان و تا حەدێکی شەتوانم بڵێم کەرکووکیش بەم شێوەیە خزمەتگوزاری کارەکانی خزمەتگوزاری لەم سنوورەدا زۆر لاواز بوونە، زۆر کەم بوونە و غەدرێک ئەگەر لێم قبول بکەن ئەم ئیستیلاحش بەکار ببەم، غەدرێکی گەورە لەم سنوورە کراوە لە جەماوەری ئێرە کراوە، بوارەکانی ژیان لەم سنوورەدا زۆر لاوازن، جیاوازن لەگەڵ شوێنەکانی تری کوردستان کە ئەبووە خزمەتگوزاریەکی زیاتر لێرە بکرێت. من پێمار نییە هۆکارەکە حکومەتی هەرێم بێ، ئەمە تەحسیل حاصلی وەزعی سیاسی شاری سلەیمانیە. نامەوێت نە کەسێک تاوانبار بکەم خوانەکات یا لە بەکاربردنی ئەمووشەیە جۆرێک لە بێڕێزی سیاسیم کردبێت نسبەت بە کاری ئێرە. ئێمە بینیمان لەسەربوونی پارێزگایەک لەم شارەدا ناوی سێ چوار کەس ئەهێنرا، کێ پارێزگای نەمەزانی لە فترەیەکدا نەمەزانی. بەڕاستی ناوی پارێزگای سلەیمانی بە تەواوی بزانم کێ کامیان پارێزگای ئەم شارە، یعنی کاتێک کە وەزعی ئیداری شارێک ئەگاتە ئەم ئاستە ئایا چ تەوەقع کرێت؟ ئەوەی کە نەزانێ خۆی پارێزگا، ئەوەی کە پارێزگا بێت و نەزانێت تا چەند ماوەی تر لەسەر ئەم کورسی دەسهەڵات وەکو پارێزگا ئەمێنێتەوە، ئەوەی کە پارێزگایە کاتێک کە دا ئەنرێت و لە نێوان بەیانی تا هێوارە تا کو بەیانی بڕیاری کیتر ئەدرێت و کەسێکی تر ئەخرێتە شوێنی ئەو، یعنی کەسێک بەم شێوەیە ناتوانێ ئەرکەکانی خۆی بەڕێوە.